دانالد ترامپ و محمود عباس لە کەشک و هەوایەکی دۆستانەدا چاویان پێکەوت، بەڵام پەیامی سەرۆکی ئەمریکا زۆر ڕاشکاوانە بوو، ئەویش ویلایەتە یەکگرتووەکان مەرجەکان ناسەپێنێت. بەڕێز سەرۆک، ئێوە یەکەم ڕێکەوتنی ئاشتی نێوان ئیسرائیل و فلستینیەکانتان مۆر کرد. هەڵبەت باش وەبیرت دێت وایە؟ دەمەوێت لە ئێوە وەک ڕێبەرێکی فلستینی پشتیوانی بکەم کە دوایین و هەرە گرنگترین ڕێکەوتنی ئاشتی واژۆ بکات کە ئاسایش، سەقامگیری و خێرۆمەندی هەم بۆ خەڵک و هەم بۆ هەرێمەکە بەدی بهێنێت. زۆر حەز دەکەم وەک نێوبژی کار و چارەسەرێک بۆ کێشەکە بم و ئەو کارش بەجێ دەگەیەنی. لە دەمێکدا شانبەشانی سەرۆکی ئەمریکا ڕاوەستا بوو. محمود عباس گوتی خەڵکەکەی لە نێو جیهاندا تەنیا خەڵکێکە کە هێشتاش لەژێر داگیربووندا دەژیت. باوەڕم وایە کە لە تواناماندایە لەژێر ڕێبەرایەتی ئێوە و چاودێری و ژیری ئێوەدا و هەروەها توانایی مەزنی ئێوە بۆ وتوێژ و سازان و بە لوتفی خوا و هەموو هەوڵی ئێوە دەتوانین هاوکاریکی ڕاستەقینە بۆ هێنانی پەیمانی مێژووی ئاشتی بین. چەند خولەک دواتر لە ژووری کابینە لە کاتی نان خواردندا لە دەمێکدا لە نێوان جێگری سەرۆک مایک پێنس و وەزیری دەرەوە ڕێکس تێلەرسن دانیش بوو. ترامپ بە محمود عباسی کوت وەدەستێنانی ڕێکەوتنی ئاشتی ڕەنگ بێت ئەوەندەش سەخت نەبێت کە خەڵک لە ماوەی ساڵانی ڕابردوو بیریان لێکردوێتەوە. بەرلەمەش عباس ڕوبەڕووی ئاستەنگەکانی سیاسی نێوخۆی لە نێو پارتی خۆی پارتی فەتح و لەلایەن توندڕەوانی حەماس کە گروپێکی نایاری فەلەستینیە و کۆنتڕۆلی کەرتی غەزە دەکات. ناڕوونی سەبارەت بە سەرکەوتن لە مێژە بەردەوام بووە، بەڵام گەلێک لەوانەیە بۆ ماوەی 10 ساڵ شارەزای دیپلۆماسی خۆرهەڵاتی ناوەڕاستن ئەو بیرۆکەیە وەلا دەنێن کە بێهیوایی هەیە. لە جیاتی هەڵوێزگرتنێکی بێهیوایانەوە باشتر بە ئارامی و بێدەنجی ئەو کارە درێژا پێ بدەیت. ئەو کات بەرنامەی کار و چاوەڕوانیەکت نابێت کە بڵێ وەدی نایەن. هاندەری زیاتر بۆ وتوێژەکان ڕەنگە لە ماوەی حوتۆکاندا ڕوو بدات. لە دەمێکدا پلان بۆ سەردانێکی کۆتایی ئەمانگە بۆ ئیسرائیل لەلایەن سەرۆکی ئەمریکاوە دانالد ترامپ ئەنجام دەدرێت.